الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، لە خزمەت کتێبی نایابی الداء والدواء ئیمام ابن القیم باسی ئەو دەوایانەمان کرد کە چارەسەرێکی زۆر گەورەن بۆ مرۆڤ کە ئاسایش بۆ ڕۆحی دروست بێ. یەکەمین دەوە کە باسمان کرد، باسی قورئانمان کرد و عەزەمەتی قورئان چەند کاریگەری هەیە لەسەر شیفا بۆ ئینسان. دواتر باسی دوعامان کرد، چەند کاریگەری هەیە. دواتر باسی عەمەلی صالحمان کرد کە چەند کاریگەری هەیە لەسەر ئاسایشی ڕۆحی ئینسان. لەناو عەمەلی صالحە هەندێک بابەت هاتە پێشەوە کە ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێت تەطەڕوقی بۆ کرد. ئەو بابەتانەش بەڕاستی بریتی بوون لەو شتانەی کە ئینسان تەمەڵ ئەکەن لە ئیش. زۆر کاری ئینسان بەهۆی چیەوە تەمەڵ ئەبێت لە ئیش؟ بەهۆی ئەوەی کە جۆرێک لە ڕەزامەندی بۆ خۆی بۆ دروست ئەبێت، کە ئەمە زۆر خەتەرە لە ئینسانە و تەئسیرێکی زۆر خەتەر لەسەر دەروونی ئینسان ئەکات کاتێکەوە پێی وایە خۆی هەموو شتێکە، خۆی هیچی نەهێشتۆتەوە. یعنی ابن قیم لەو چەند دەرسەی ڕابردووە کە لە خزمەتیا بوون هەر ئەویست ئەم فکرەیە لە مێشکی ئێمە دوور خاتەوە، پێمان وابێ رب العالمین هەموو شتێکمان پێ عەتا ئەکا، هەموو شتێکمان ئەداتێ، ان شاء اللە ارحم الراحمینە، هیچ گوێ بەوە نەدەین کە شدید العقابە. ئەمە ئەو بابەتەیە کە ئینسان وا لێ ئەکات کە تووشی جۆرێک لە ئیحباط و داڕمانی ئەکا و وای لێ ئەکا کە نەتوانێت کردەوەکانی باشی جێبەجێ بکات. سبحان اللە چەند ئینسان ئەمین بێ لە خۆی ئەوەندە زیاتر پشتی سارد ئەبێتەوە لە کردەوەکانی. ئێستا گەر ئێمە دیقەت بێن هەر خۆمان، کەسێک کە مصیبەتێکی بەسەرە ئەقەومێ، سەیرەکەی دوعا ئەکا بە چەشنی تەسەورە، سەدەقە ئەکا، خێر و خێرات ئەکا، خۆی مانوو ئەکا. بۆ؟ چونکە مبتەلایە ئەم کەسە، ناڕەحەتە، ماندووە. بەڵام لە بەرامبەرا سەیرکە ئەگەر کەسێک مەسەلەن لە نیعمەکانی خوایە جۆرێک لە پشتوێنکردنەوە ئەکاتەوە، زۆر گوێ ناداتێ. ئەمەلەکانیش ئاوهان، جاری وایە ئینسان ئەوەندەی ئەمەل بەخوا هەیە عەفوی کە دەست شل ئەکا لە کردەوەکە، نازانێ ئیحتیمالە کە دوو ڕکاتی ضحا فریای کەوێ، ئیحتیمالە سبحان اللە والحمد للە بەس ئەم کەلیمە لە ڕۆژی قیامەتا سبحان اللە وبحمده فریای کەوێ. تەنەوع لە عیبادەتەکانا، تەنەوع لە عەمەلا، هەمووی ئەوان نەشاط بە ئینسان ئەدا، ئەو ئاسایشی ڕۆحە بۆ ئینسان دروست ئەکا، هێمنی ئەکاتەوە. ئێمە هێشتا یەک دەرسمان ماوە لەم بابەتە، ئەویش ئەوەیە کە کۆمەڵێ بەسەرهاتی بۆ گێڕاینەوە ئیمام ئیبن قەیم ڕەزا ڕەحمەتی خوای لێ کە ئەصحاب و تابعین ڕەزا ڕەحمەتی خوای لێ چۆن ترساون، چۆن ترساون لە مەسەلەی گوناه. سيدنا أبو بكر رضي الله تعالى عنه چۆن ترساوە، سيدنا عمر، سيدنا عثمان، سيدنا علي، یعنی چۆن ترساون لە گوناه. ئەصحاب چۆن بوون کە گوناهێکیان کردو چۆن دنیایان لێ هاتووەتەوە یەک، یان چەند بە خەوفەوە سەیری خۆیانیان کردووە. یعنی ئیمامی ئەبوبەکر بیرکەرەوە مژدەی بەهەشتی پێدراوە، ئیمانی لە ئیمانی ئومەت قورستر، بە صدیق و خەلیفە و جێنشینی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ناوبانگی هەیە. لەگەڵ ئەوانەش ئەفەرمێ خۆزگا من موویەک ئەبووم، تاڵە موویەک ئەبووم لاشەی کەسێکی ئیماندار کاتێک کە عەبدایەتی ئەکا منیش بە لاشەی ئەو بوومایە، پارێزگاری و دیفاعم لە لاشەی ئەو کردە، ئیشێکم پێ بسپێرایە لە لاشەی کەسێکی موسڵمان. ئەم حاڵەتە کە بۆ ئەسحاب دروست بوو هەتا بۆ ئێمە دروست نەبێتەوە ئاسایشی ڕەحمان بۆ دروست نابێت. ڕەحمەتی خوای لێ بوخاری بابێک دائەنێ، باب خوف المؤمن أن يحبط عمله وهو لا يشعر. یەک باب دائەنێ ئەبێ ئیماندار زۆر بترسێ لەوەی کە هەرچی کردەوەتی هەڵوەشێتەوە لە کاتێکا بە خۆی نازانێت. وهم يحسبون أنهم يحسنون صنعا. خوا جاری وایە پێت وایە ئیشی باشەکەی، یعنی سێرەکی کەوتوتە ناو داوێکەوە کردەوەکان هەموو هەڵوەشاوەتەوە. زۆر تەبیعی چۆن یاسایەک هەیە، یعنی ئێستا ئێمە هەمووان دڵمان بەم یاسایە زۆر خۆشە، ئەڵێن کردەوەیەکی کەمەکەین بەرزەبینەوە لای خوا، لای خوا زۆر لێمان قبوڵەکرێ. احتیمالە یەک جار وتبێتە سبحان الله بە 700 جار لە قیامەتە وە نووسرا پاداش وەرگریتەوە. ئەمە تەواوە. بەڵام ئەبێت لە بەرامبەریشا ئەمە لای ئێمە دروست بووبێ کە هەندێ جار یەک گوناه کردەوەیەکی زۆرت ئەسڕێتەوە. تۆ تەسەوەر کە جاری وا هەیە زوڵم ئەکەی لە کەسێک، بیرکەرەوە ئەم زوڵمە دڵی ئەم کەسەی شکاند، ئەم دڵشکانە بەچی جێبەجێ یعنی بەچی پینێ ئەکەی لەو ئەچێ هەرچی کردەوەتە لە ڕۆژە قیامەتا ئەمە بردبێتی. سبحان اللە ئەو کەسانەی کە دەسەڵاتدارن مەرج دەسەڵاتدار هەر حکوومەتێک نییە دەسەڵات برایەک لەگەڵ خوشکێکە ئافرەتێ لەگەڵ مناڵەکانی خۆیە هاوسەرێ لەگەڵ خێزانەکەیە لە فەرمایشتا فەرمێ پیاوێک ئەگەر جوێنی دا بە خێزانەکەی خێزانەکەی نەیتوانی جوابی باتەوە هیچی نەوت وەستا یان نەیویست ماڵەکەی تێکچێ یان ڕووی نەبوو یان بە هەر شێوازێک بوو جوابی مێردەکەی خۆی نەدایە ئەمە زوڵمێکە لێی کراوە ئەم ئافرەت. ئەگەر پیاوەکەی پێوت تۆ زیناکاری ئەویش بێدەنگی کرد و چی بکا یانی بێدەسەڵات ئەفەرمێ لە ڕۆژی قیامەتا ئەم پیاوە ئەهێنن لە ساحەی مەحشەرا لە پێش چاوی هەموو مەخلوقات داری حەدی لێ ئەدرێ بە ئەمری خوا جل جلاله. سبحان اللە بزان زوڵم چۆن یعنی خۆمە لەوە ئەچێ زۆرێک مەسەلەن هەست بەم جەریمەیە نەکا لەوە چێ دەیان پیاو هەبێ سەدان جوێنی دا و گەردنیشی خۆشی و خێزانەکەی ئازاد نەکرد و مهتەمیش نەبوو پێی بەڵام نازانێ چەند گەورەیە وی هەندێک کردەوە هەن با بچووکیش یەک مسقاڵە زەڕە فەرموو یەک مسقاڵە زەڕە کیبر لە دڵتا بوو ئیلا ئاگر پاکیەکە ممکن نییە بەخیلی و ڕژدی و ڕەزیلی لەگەڵ ئیمانە کۆ نابێتەوە. ئەو فەرمایشتانە لە خۆوە نین. بۆیە ئیمامی بوخاری ئەفەرمێ چی لە سەرە بابێک و سەرە مەوضوعێکە یەک بە تەواوی ئەو فەرمایشتانە ئەهێنێ باسی ئەوە ئەکات خوف المؤمن ترسانی ئیماندار أن يحبط عمله هەموو کردەوەکەی هەڵوەشێتەوە نەمێنێ وهو لا يشعر هەستیشی پێ نەکا ئەوە خەتەرە. خۆ ئەگەر هەستی پێ بکەی زۆر باشە. ئەڵێن سەڕەتان نەخۆشیەکی زۆر ترسناکە. بۆ ترسناکە؟ ئێشی نییە ئێش. کەی گەیشتە ئێش تۆ تەواو بووی. لە سەرەتاوە پێ بزانی حەلەکرێ. جا ئەو ئەوەی کە وهو لا يشعر ئینسان هەست ناکا بۆی کردەوەکەی ڕۆشتووە ئەوە نائومێدی بۆ ئینسان دروست ئەکا ئەوە تووشی تەشویشی دڵی ئەکا ئاسایشی ڕۆحی ناهێڵێ. بەڕاستی ئێمە پێویستمان بەوەیە کە ئاسایشی ڕۆحی خۆمان دامەزرێنین ئەویش بە ترس لە گوناهەکان ئاسایشی ڕۆح زیاتر لە ناخا دروست ئەبێ. ئیبڕاهیمی تەمیمی ئەفەرمێ، تەیمی ئەفەرمێ، ئەفەرمێ، ما عرضت قولي على عملي إلا خشیت أن أكون مکذبا، ئەفەرمێ هەر جارێ سەیری قسەکانی خۆم کردو لەگەڵ کردەوەکانم بەخوای من یەکێکم لەوانەی کە مکذبم. طبعا کاذب و مکذب جیاوازن. زۆر کات ئەها ویل للمکذبین لە قورئانا ئێمە وا ئەزانین ویل بۆ درۆزنەکان نا. ویل بۆ ئەو کەسانەی کە قورئان بە درۆ ئەخەنەوە، فەرمایشتی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم بە درۆ ئەخەنەوە، مەعناکەی ئەوها نییە. ئێمە بەس زۆر کات وا یعنی ئەوەندە لە مێشکمانە ئەوە بۆ وا ئەزانین ویل للمکذبین، مکذب اسمی فاعلە لە فعلێکی متعدی، یعنی ئەو کەسەی کە تەکذیبی دین ئەکا، دین بە درۆ ئەخاتەوە. فەرمی ویل بۆ ئەو کەسان، نەک بۆ کەسێک کە تەنها مجرد مەسەلەن درۆیەک ئەکا. ئەفەرمێ ئەترسم لەو، ئەم ناڵێ ئەترسم بە کاذب بنووسرم، بە مکذب. بەو کەسانە حساب کرێن کە دینی خوا بە درۆ لێک ئەدەنەوە باشە دینی خوا بە درۆ ئەزانن هەر جارێ فەرمی ئەوە سەیری کردەوەکان و سەیری قسەکانمان نا با ئێمە سەیری دوو حاڵی خۆمان بکەین دوو حاڵ حاڵێک لەناو خەڵکە چۆن حاڵێ بە تەنها چۆنی ئایا ئەو حاڵی لەناو خەڵکان لەگەڵ ئەو حاڵی بە تەنها وەکو یەکە کە ئەم دوو حاڵەت وەکو یەک نەبوو ئەبێ چارەسەر کرد ئەوە ئاسایشی ڕۆحت تێکەدا. ئایا لە چۆن نوێژەکەی لای خەڵک خۆت بە تەنها ئاوای؟ ئایا چۆن لە لای خەڵک زیکرەکەی خۆت بە تەنها ئاوهای؟ ئایا چۆن لە لای خەڵک خۆت بە جوان پیشان ئەدەی لە ناخا فعلەن ئاوا جوان نی؟ ئینسان هەندێ جار نعم العبد صهیب نعم العبد صهیب لو لم یعص الله لو لم یخف الله لم یعص باشترین عەبد کیە صهیبە لە خواش نەترسی عسیانی خوا ناکا زۆر کە ئینسان لەبەر کەسایەتی خۆی لەبەر حرمەتی ئینسانیەتی خۆی خۆی لە گوناها پارێزە جا هەموو ئینسانە یانێ باش ئێ باش کاتێک کە کەس ئاگای لێ نییە و ناترسی لەوەی کەسایەتەکەت بڕوشێ ئایا لەم کاتە گوناهەکەی ئەلەم کاتە چۆنی ئایا کردەوەکانت لێرە لەگەڵ ئەم کردەوانە وەکو یەکن؟ قسەکانی ئێرەت لەگەڵ ئەم کردەوانە وەکو یەکن؟ ئەوەتا ئیبراهیمی تەیمی یەکێکە لە کیباری ئەولیا با بڵێم. ئەفەرمێ سبحان اللە هەر گاتێ ئاوا پیشان یەکتریان ئەدەم ئەیان کەمە بەرامبەر یەکتر قسەکانم لەگەڵ کردەوەکانم ئەترسم یەکێکم لە موکەذیبەکان ئەوانەی کە دین بە درۆ ئەخەن. ابن ابی ملیکە ئەفەرمێ 30 دانە لە ئەصحابی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بینی هەر هەموویان ئەترسن منافق بن. أصحاب رسول الله صلى الله عليه وسلم. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجر. 1400 یان پێغەمبەر گیان صلی الله علیه وسلم لەسەر ئایەتەش ئەفەرمووی کێ بەیعەتم ئەداتێ لەسەر مردن؟ 1400 صحابە لە بەیعەت الرضوانە دەستیان بەرز کردەوە بۆ ئاستی دەستی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم. ئیمام عوثمان کە لەوێ نەبوو پێغەمبەر گیان صلی الله علیه وسلم دەستی چەپی خۆی دانا فەرمووی ئەوە دەستی عوثمان لەبری دەستی عوثمان. ئەم 1400 صحابە خوا لە قورئانە فەرمووی لقد رضی الله عنهم. ئیمام جار ئەڵێن بۆ أصحاب الله رضي الله عنهم وانیە سەر ناوی صحابە ناوی پێغەمبەر گیان صلی الله عليه وآله وسلم صلواتی لێ ئەدێ. أصحاب ئەڵێن رضي الله عنهم. هەر صحابەیە لە عەشەرەی مبەشەرە بێ، هەر صحابەیەک لەو 1400 صحابە بێ رضي الله عنهم دوعا نییە بۆی، دوعا نییە. ئەی چی خەبەرە؟ یعنی خوا لێ ڕازی بوو، ئەوە ئەڵێن یعنی خوا لێ ڕازی بوو تەواو کۆتایی پێ هاتوو. بەڵام غەیری ئەوانە ئەڵێن رضی الله عنه یعنی خوای گیان لێیان ڕازی بە. دەی ئەفەرمێ 30 دانە لە ئەصحابم بینی کە ئەصحاب سبحان الله بە چاوەکانی سەریان پێغەمبەر گیانیان صلی الله عليه وسلم بینی و ئەفەرمێ ئەنەس یەکێک لە تابعین ئەنەسی بینی ئەفەرمێ چاوی ئەنەسی ماچ کرد وتی ئەو چاوە ماچەکەم کە پێغەمبەر گیانی صلی الله عليه وسلم بینیوە. ئەفەرمێ 30 دانە لەمانە بینی كلهم يخاف النفاق على نفسه أترسى منافق به. ما منهم أحد يقول إنه على إيمان جبريل وميكائيل. ليش كان يقول والله من أو إيمانك شون جبريل وميكائيل دامزرا ومن أوهم هم وين أترسل لأخوان أم ترسوا أك أسايج والروح بينهم أم ترسوا لي أك كرد وزياتركي أك ترسك نبي أو ناكي أو جهدت نابي. جاري كان كشيكم هو لما مدرسة یەکێک لە مامۆستاکانم وتی وتی شکاتی ئەکەم لای باوک. بڕواکە مناڵ بووم، زۆر مناڵ بووم، شەو حەتا بەیانی نەخەوتم شەو نوێژم کرد. یەکەم جار بوو شەو نوێژ بکەم. ئەپاڕامەوە ئەلاڵەوە خوا بەس لە بیری بەریتەوە شکاتیم نەکرد. ئەوی شکاتی نەکردم، هەر ئەوتبووی. بەس سبحان الله چونکە ترسم هەبوو حەتا بەیانی خەریک بووم خەوم لێ نەکەوت هیچ. دوو سێ جار ڕاکشام ویستم خەوم نەمتوانی. هەڵسامەوە دەستم پێکردەوە دا ئەپاڕامەوە لە خوا گیان بەس بە باوکم نەڵێ. ئێستا تێئەگەم لە معنای خەوف. ئەگەر ئینسان هات خەوف لە دڵیا بوو چۆنە بەرامبەر بە خوا گیان. یعنی ئەم ئەصحابانە ئەم سەحابەی بەڕێزی کرام باشترین جیل کەچی لە خۆیان ئەترسن نەوەکو لە منافقەکان بن کردەوەی زیاتر ئەکەن. بۆیە ئیمامی ئەبوبەکر ئەبینە ڕەزا و ڕەحمەتی خۆی لەبێ ئەو هەموو کردەوە جوانە ئەکا لەگەڵ ئەوەشە مژدەی بەهەشتی پێدراوە. ئیمام عومەر ئەو هەموو خزمەتە، ئیمام عوثمان عەبدوڕەحمانی کوڕی عەوف مژدەیان پێدراوە لەگەڵ ئەوەشە ئەو هەموو خزمەتە ئەکەن یەک زەڕە سارد نابنەوە لە کردەوەکانیان. ئەو هۆکاری ئەو ترسەیە. ئەفەرمێ ئەگەڕنەوە لە حەسەنی بەسەری ئەفەرمێ باسی خوای ئەکرد ئەی و ما خافه إلا مؤمن، کەس لە خوا ناترسێ ئیلا کەسێ ئیماندار نەبێت. وما أمنه إلا منافق، ئەو کەسێک کە ئەمینە لە خوا ئیلا منافق. سبحان الله. ئەمە دائما ئەم ئەخیرەی سەحوەی ئیسلامی هاتین ئەم مەسەلەی خەوفەمان هەڵگرت، هەڵگرت لەناو داوای ئیسلامی هەڵمانگرت، بۆیە تەبیعی بوویەوە. یعنی ئێستا ئێوە تەسەور کەن چەند کەسی مسلمان هەیە ئالوودە بە گۆرانی، چەند کەسی مسلمان هەیە ئالوودە بە فلیم، چەند کەسی مسلمان هەیە ئالوودە بە ئەنواع جۆری گوناه. دەی بۆچی هۆکە ئەم ئەمینیە هیچی بوو؟ ئەمین ئیشی منافقە. بۆیە ئاسوودەی دەروونیشمان بۆ دروست نابێت، ڕۆحمان ئێرتیقا ناکە. ئێمە پێویستمان بەوەیە دائما لە بەینی ئەو خەف و ڕەجایە بین. وەڵا کەی زانیت کە تۆ ئەمینی تەواو هیچ کێشەت نەما، بترسە لە خۆت. کەی زۆر ترسای لە ڕەب العالمین، ئەو کاتە دەلیلی ئەوەیە کەوا ئیمانت هەیە بە پێی فەرمایشتی حەسەنی بەسری. عومەری کوڕی خەتاب ڕەزا و ڕەحمەتی خوای لێ، خەلیفەی دووهەمی موسڵمانان، باسی سکە ئەکەی ئەو لێیدا، باسی جوندەکەی ئەو، هەرچی شتێکمان هەیە ئەو دایمەزرا. ئەم پیاوە ئەفەرمێ چوو بۆ لای حوذەیفە. طبعا حوذەیفە صاحبی سڕی پێغەمبەری خوا بوو صلی الله علیه وسلم. یعنی قائد نییە وەکو پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم هەموو ئیشەکانی تەوزیع کردووە. تۆ سەیرکەن ئەبو ذەڕی غیفاری هەرچی زوهدیاتە لای ئەو، هەرچی فەرائیزە لای زەیدی کوڕی ثابت. سەیرەکەی هەر یەکەیان ئیشی. حوذەیفە ئەسراری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ناوی مونافقەکان لە لای ئەو بوو. چەند مونافق هەیە لە زەمانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یان متهم بە نیفاق، مەرج نیە مونافق بەس اتهام کرا. طبعا 370 کەسمان هەیە کە اتهام کراون بە نیفاق لە زەمانی ئەصحاب. ئەمە زۆر کات ئەڵێن کاکە لە ئەصحابیشا مونافق هەبوو، ئیتر چۆن ڕیوایەت وەرگرین؟ لە ئەو 370 یەک ڕیوایەتیان ڕیوایەت نەکرد لە هیچ کتێبێکی سوننە. ئەوە دلیل لەسەر نەزاهەتی سوننە کە زۆر زۆر نەزیهە. ئەفەرمێ ئیمام عومەر چوو بۆ لای حوزەیفە وتی أنشدك الله هل سماني لك رسول الله صلى الله عليه وسلم يعني في المنافقين؟ سوێن پێم بەخوا. طبعا کۆمەڵە حەق هەیە مسلمان بەسەر مسلمانەوە، یەکێک لەوانە سەلامی کرد جوای باتەوە، یەکێک لەوانە میوانداری کرد، مثلا بچێ بەدەم میوانیەکەیەوە، یەکێکی تر لەوانە مەسەلەی سوێن خواردن. ئەگەر مسلمانە سوێنی خوارد ئەبێت تۆ ئەو سوێنە نەشکێنی، چی بێتە سوێنەکەیەوە. ئەمە زۆر گرنگە بەڕێزەکان. یعنی کەسێک سوێنتەدا، سوێنتەدا بەخوا، ئەڵێ مەسەلەن قەسەم بەخوایە تو خوا ئەم ئیشە بکە، کەلیمەی خوا بەلای بێ زۆر عەزیم بێ، حتى بۆی بکرێ بۆی جێبەجێ. ئەو تا ئیمامی عومەر هاتووە ئەڵێ سوێنتەدەم بەخوا، ها ئایا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ناوی منی لە منافقەکان هێنا؟ ناوی هێنا؟ حوزەیفە سەیری دەوروبەری کرد، خۆ ئەگەر ئێستا بۆ ئەم بڵێ ناوەڵا ناو نەبوو لە منافقەکانە تۆ مؤمنی، هەرچی سەحابەیەوە ڕیزە بەسن بەردەم ماڵی ئەڵێن ئونشیدوکە بالله ئونشیدوکە بالله، ئەڵێن بەخوا ناوی ئەمەی تیا بوو یا تیا نەبوو. یەکسەر فەرمووی چی؟ فیقول لا، وتی تۆی تیا نەبووی عومەر، ولا ئوزەکی بەعدەکە ئەحەدا، بەخوا دوای تۆی تر هیچ قسە ناکەم، تەواو باسی کەسی تر ناکەم بەس تۆ، بەس تەئکید بە تۆی تیا نییە. هەندێک وایان لێ داوەتەوە ئەڵێن بەس عومەر ضەمانی عەدەم نیفاقی هەیە، ئەو غەڵەتە. ناوەڵا ئەصحاب هەموویان ئەو ضەمانەیان هەیە بە ئیزنی خوا. ئەصحاب هەموویان ئەو ضەمانەیان هەیە بە ئیزنی خوا، ئیلا ئەو 370 کەسە نەبێ ئەویش متهمن ها بە نیفاق، مەرجە منافق بن. لەوەچی منافقان زۆر کەمتر بن لەوە ڕێژەکەیان، بەس ئەوەی کە اتهام کراوە هەندێک صفاتی تیا بووە اتهام کراوە بەوە، ئەوانە 300 ئەوەندەن. ما عەدای ئەوە لە 124,000 صحابەی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم هەموویان ساغ إن شاء الله ڕضوانی خوا بەسەر هەموویانە داباریوە. دەی ئیمامی عومەر سبحان الله سەیرەکەی ئاوا تەرکیز بە دوای ئەوە گەڕێ بزانم خۆم لە منافقەکان نیم، دوای ئەم هەموو خزمەتە گەورە بۆ دین، ئەم دوای ئەم هەموو ئیشە گەورە. ئەفەرمێ فسمعت شيخنا، طبعا ئەم کتێبە کتێبی ابن القیمە، لە کوێ باسی شێخەکەی خۆی کرد؟ باسی ابن تەیمیە کە، چونکە ابن القیم تەلەبەی ابن تەیمیە. فەرمێ شێخەکەم فەرمووی، گوێم لێ بوو فەرمووی مرادی خوا، مرادی ئیمام عومەر بەم کەلیمەیە یا مرادی حوزەیفە بەم کەلیمەیە لا ئوزەکی بەعدەکە ئەحەدەن، ئیتر کەسی تر تەزکیە ناکەم، مەبەستی ئەوە نەبوو ئەوانی تر منافقن، بەڵکو مەبەستی ئەوە بوو کە ئەم دەرگایە لە خۆم ناکەمەوە دایەخم، ناوی کەس ناهێنم ئیتر تەواو تۆ ئەوەڵ و ئەخیر. ئەفەرمێ نزیک لەمە ابن القیم ئەفەرمێ قسەی پێغەمبەر گیانە صلی الله علیه وسلم، ڕۆژە باسی صفاتی ئیماندارانی کرد، کۆمەڵە صفاتی باس کرد، فەرمووی هەر کەسی ئەم صفاتانەی تیا بێ لە ڕۆژی قیامەتە کەسێک ئەبێ لەو 70,000 کەسێکەوە ئەچێتە ناو باشتەوە بێ حساب و کتاب. ئەلەم کاتە عكاشة هەڵسایەوە وتی یا رسول الله صلی الله عليه وسلم ادعو أن يكون منهم، دعاك بەشکم من لەوانە بوو. فەرمووی فأنت منهم، تۆ یەکێکی لەوانە. عكاشة زۆر دڵخۆش بوو، یەکسەر نەفەرێکی تر هەڵساوە وتی یا رسول الله صلی الله عليه وسلم دعاشکە بۆ من. فەرمووی سبقك بها عكاشة، بۆ چونکە هەر هەمووی ئەو با من بم، هەر لە 70,000ەکە تەواویان نەکرد. فەرمووی سبقك بها عكاشة. دوای ئەوە ئەوەی نە ئەم فەرمایشتەش بالضبط ئەوەیە کە فەرمووی لا ئوزەکی ئەحەدەن بەعدەکە، لە دوای تۆ ئیتر تەواو تەزکیە هیچ کەسێ ناکەم، بە کەس ناڵێم. مەبەست ئەوە نەبوو ئیتر ئەوانی تر نیفاق هەبێ خوا پەنامان با، نەخێر مەبەست ئەوە بوو کە ئەم دەرگایە دائەخەم چۆن پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم لە باسی عوکاشەیە دەرگاکەی داخست، خوایش باشتر ئەزانێ. مامۆستا ڕەشیدی بابان فەرمایشتی عوکاشەی کردووە بە شعرێک، فەقێیەکم شعرەکەی ناردبوو، تەبعەن مامۆستا ڕەشیدی بابان بەسەر یەکێک لە هاوەڵەکانیان نووسیوێتی، ئەفەرمێ خوایە عەفوم بکە و ڕەحمت ببێ پێم، لە عەفوت بکە و ڕەحمت ببێ پێم، لە ڕۆژێکا کە غەیری سێبەری تۆ پەنا نابێ لە قەهری ئاگری تۆ. ئەو نازانم کێی فەرمووە بەس فەقێکە نووسیوەی من و دائیم لە ژێریا دابنیشین بە فەزڵی تۆ هیچ زەحمەت نەکێشین وەکو عوکاشە لەو 70 هەزارە بچین داخڵ بین لەو مێرغوزارە. تەبعەن مەسەلەی 70 هەزارەکە لەو کاتەی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم فەرموویەتی یەکێک بووە لە دوعای پیاوە گەورەکە، یەعنی یەکێک لە دوعای ئەولیا ئەوە بووە لەو 70 هەزارە بن. بۆ حساب و کتابم لەگەڵا نەکرێ، لە هیچی من نەپرسرێتەوە، کورە زۆر عەزیمە. هیچ یعنی هیچ صفەتێک، هیچ کردەوەیەک، هیچ خراپەیەکی دڵم، هیچ خراپەی دەستم ئەبەد لێت ناپرسرێتەوە. بۆیە یەکێک لە دوعاکان ئینسان دائیمە دوعا بکە خوایە گیان هیچ حیساب و کتابێک لەگەڵ منا نەکەیتەوە، یەکێک بم لەو 70,000. داوا ئەکەم و ئەپاڕێمەوە و ئەلاڵێمەوە لە رب العالمین، خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت، خوایە گیان لە گوناهەکانمان ببورە یا اکرم الاکرمین. گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفومان کە، گوناهێ بە پەنهان کردوومانە عەفومان کە. خوایە داوات لێ ئەکەین لە گوناهی چاومان ببورە، لە گوناهی دڵمان ببورە. پەروەردگارا هەر گوناهێ خەتەرەی کردووە بە دڵمانە عەفومان کە یا رب العالمین. ئیخلاسمان پێ عەتا کە، لە ڕیا بمان پارێزە، لە تەکەبور بمان پارێزە. پەروەردگارا داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزە، بە ئیسمی عەزەمت، خوایە گیان ئێمە لەبەر خاتری تۆ لە خزمەت کتێبی ئەم پیاوە گەورەیە دانیشین، تۆ گەورەی خۆت ئاسایش بەسەر ڕۆحمانە ببارێنە، دڵەکانمان ئارام کە، ماڵەکانمان ئارام کە، ئەم وڵات و نیشتیمان و شارەی ئێمە ئارام کە یا رب العالمین. ئارامی بەسەر ئوممەتی پێغەمبەری خوایە صلی اللە علیه و آله و سلم ببارێنە. خوایە ئارامی بەسەر مردووەکانمانە ببارێنە. لە گوناهی دایک و باوکمان ببورە، لە گوناهی برا و خوشکەکانمان ببورە، لە گوناهی خزم و کەسوکارمان ببورە، لە گوناهی ڕەفیق و هاوەڵ و دۆست و عەزیزان و خۆشەویستانمان ببورە. پەروەردگارە لە گوناهی مامۆستا و قوتابیەکانمان ببورە، لە گوناهی خێزان و مناڵەکانمان ببورە. تو گەورەی خۆت خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت، هەر کەس مافێکی بەسەر ئێمەوە هەیە خوایە لە گوناهی ببورە یا اکرم الاکرمین. تو گەورەی خۆت غەیبەتی هەر کەسمان کردوە خوایە لە گوناهی ببورە. دڵمان خەتەرەیەکی خراپی کردوە بەرامبەر بە هەر موسوڵمانێ خوایە داوای عەفوت لێ ئەکەین لە بۆ ئێمە و عەفو داوای عەفوشت لێ ئەکەین لەو موسوڵمانە یا اکرم الاکرمین. یا ربی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت، یا ربی خوایە هیدایەتمان زیاد کە، نێوچەوانمان بگرە بۆ خەیر، دروستمان کە بۆ خزمەتی دینەکەت یا رب العالمین. شیرینی ئیمان لە ناخمانا بچێنە یا اکرم الاکرمین. یا ربی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت، خوایە گیان چۆن ئەم بارانی ڕەحمەتت ئاوا بەسەرا باراندین، بە ئەندازی قەتەراتی ئەم بارانە سەڵەوات بۆ دیداری پێغەمبەر گیانمان صلی اللە علیە وسلم ببارێنە. خوایە گیان بە ئەندازی گەڵای وەریوی ئەم پایزە پەروەردگارا سەڵەوات بۆ دیداری پێغەمبەرمان صلی اللە علیه و آله وسلم ببارێنە. خوایە گیان بە ئەندازی گیای سەوزبوو پەروەردگارا سەڵەوات بە دیداری پێغەمبەرمان صلی اللە علیه وسلم بگەیەنە. بە ئەندازی دەنکی هەنارەکانی هەڵەبجە سەڵەوات بە دیداری پێغەمبەر گیانمان صلی اللە علیه وسلم ببارێنە. پەروەردگارا سڵاوی ئەم میسە بگەیەنە خزمەت پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم. یەک یەک ناومان لە خزمەتیا بێنە یا اکرم الاکرمین. یا ربی خوایە گیان خۆشەویستی ئەو خۆشەویستە لە دڵمانە زیاتر کە یا اکرم الاکرمین. تو گەورەی خۆت خوایە هەر یەکەمان کۆمەڵە گرفتمان هەیە، تۆ خۆت ئەزانی ئێمە زۆر فەقیر و موحتاجین، تۆ زۆر دەوڵەمەند و بێ ئاتاجی یا اکرم الاکرمین. خوایە گیان ئەم عەبدە زەعیفانەت دەستی زەعیفیمان بۆ تۆ بەرز کردۆتەوە، بەخوا پەروەردگارا ڕکوع نابەین بۆ تۆ نەبێ، سوجدە نابەین بۆ تۆ نەبێ. ئیلاهی تۆ خۆت ئەزانی دەستی دوعا بەرز ناکەینەوە بۆ تۆ نەبێ دەیە ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت وە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت یا رب العالمین هەرچی حاجە و گرفتمانە چارەسەری کە بۆمان خوای گیان هەر گرفت و کێشەیەکمان هەیە بۆمان چارەسەر کە ئاژاوە لە ماڵەکانمانا مەهێڵە دڵەکانمان هێمن کە تو گەورەی خۆت ئەومان قەرزارە قەرزی سەرشانی سوک کە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە یا ئیلاهی ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە پەروەردگارا ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە تو گەورەی خۆت ئەوەندە حەڵاڵمان بدەرێ موحتاجی حەڕاممان مەکە یا ئەکرەم الاکرمین خوایە لە هەموو شتێکا ئەوەندە حەڵاڵمان پێ عەتا کە موحتاجی حەڕام نەبین یا رب العالمین. یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە گەورەی خۆت بە کەڕەمی خۆت بە ڕەحمی خۆت خوایە ئیمانمان دامەزرێنە یا ئەکرەم الاکرمین لەم دنیای دەرمان مەکە بە ئیمانەوە نەبێ لەم دنیای دەرمان مەکە بە شایەتومانەوە نەبێ خوای گیان زەلیلی سەر جێگەمان مەکە زەلیلی دەستی نامەردمان مەکە زەلیلی دەستی ئینسانەکانمان مەکە یا ئەکرەم الاکرمین تو گەورەی خۆت خوایە مەمان گەوزێنە لە گوناهەکان و زەلیلی بەردەم گوناهەکانمان مەکە بەهێزمان کە لە بەردەم گوناها یا اکرم الاکرمین گوناهەکان لە پێش چاومان یا ڕەبی خوایە قێزەون کە یا اکرم الاکرمین خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمەت سڵاوی ئەم مەجلیسەی ئێمە بگەێنن ئەو سەحابانەی کە ناومان هێنان یا اکرم الاکرمین یا ڕەبی خوایە گیان ڕزوانی خۆت بەسەر هەموو ئەسحابە ببارێنە. بەسەر ئەولیا و تابعین و پیاوە گەورەکانا ببارێنە. تو گەورەی خۆت خوایە داوات لێ ئەکەین بە فەزڵ و گەورەیی خۆت بە کەڕەمی خۆت ئەگەرچی ئێمە موستەحەقی ئەم نیعمەتە نەبین خوایە نیعمەتی بینینی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەم دنیا پێمان ببەخشە لەو دنیا چۆن ئاوا لە خزمەت فەرمایشتەکانیا کۆ ئەبینەوە ئاوا لە خزمەت زمانی شیرینیا کۆمان کەرەوە یا رب العالمین یا ربی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت یاڕەبی خوایە گیان هەرچی کێشە و مەشاکیلێکمان هەیە بەخوا تۆ خۆت ئەزانی دڵەکانمان پڕە یا ئیلاهی تۆ خۆت پێمان عەتا کە یا ئەکرەم الاکرەمین خوایە کەس نییە لە تۆ سەخی تر بێ پەروەردگارا بەخوا کەسی سەخی کەس لە بەردەم ماڵەکەیا دەرناکا وا ئێمەی گوناهبار گەرچی گوناهبار بین ئیلاهی هاتوینەتە بەردەم ماڵەکە و قاپیەکەی تۆ یا ئیلاهی ئەزانین دەرگای ڕەحمەتی تۆ لە ئێمە داناخرێ پەروەردگارا وا دەسی زەعیفی و زەلیلیمان بۆ تۆ بەرز کردۆتەوە ئەی ئیلاهی پێمان عەتا کە یا ئەکرەم الاکرەمین پەروەردگارا ئێمە عەبدە گوناهکارەکانی تۆین کە تۆ بە لەبەیکە و سەعدەیکە جوابیان ئەدەیتەوە یا ئیلاهی جوابی ئەم عەبدانەت بدەرەوە یا ئەکرەم الاکرەمین خوایە گیان لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵینەوە یا ئیلاهی دنیامان خۆش کە و ئاخیرەتمان چاک کە یا اکرم الاکرمین حەسەنات و چاکەی دنیا و ئاخیرەتمان پێ عەتا کە بمانگێڕە لەو عەبدانەی کاتی سەرمەرگیان زۆر ئارامە یا اکرم الاکرمین یا ربی خوایە لەو کاتێک کە ڕۆحمان ئەکێشن ڕەحمەت و میهرەبانی و ئاسایشی خۆت بەسەرمانا ببارێنە لەو کاتێک کەوا بێدەسەڵات ئەمان شۆن ئیلاهی ڕەحمەت و کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە یا اکرم الاکرمین. پەروەردگارا داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت خوایە گیان لەو کاتەی کەوا ئەمان بەنە سەر گۆڕ و بە تاقی تەنها بەجێمان ئەهێڵن خوایە گیان ئارامی بەسەرمانا ببارێنە خوایە ئارامی بەسەرمانا ببارێنە تو گەورەی خۆت خوایە داوات لێ ئەکەین لەو کاتەی بە تاقی تەنها بەجێ هێڵراوین بێکەسین ئیلاهی تۆ کەسمان بە یا اکرم الاکرمین خوایە گیان هەموو کاتێ شانازیمان بە خۆشەویستی تۆوە کردووە بەخوا ئەگەرچی گوناهیشمان کردبێ قەت بە بێ ئەدەبی نەمان کردوە بەرامبەر بە تۆ یا اکرم الاکرمین نەزانی و شەهوەت زاڵ بووە بەسەرمانا یا ئیلاهی عەفومان کە بەزەیی بەسەرمانا ببارێنە خوایە گیان ئێمەی گوناهکاری خەجاڵەتبار هەموو کاتێ یەینەوە بەردەم دیوانەکەی تۆ ئەزانین تۆ لێمان عاجز نیت. ئەزانین ئەگەرچی گوناهیش کەین دێینەوە و قەبوڵمان ئەکەی وا ئێمە بە کۆڵی گوناهە هاتینەوە و قەبوڵمان کە یا اکرم الاکرمین یا ڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین بە بەزەیی خۆت بە کەڕەمی خۆت بە ڕەحمەتی خۆت ئەم دوعانەمان لێ وەرگرە یا اکرم الاکرمین یا ڕەبی خوایە گیان ئەو کاتەی بارانی تۆ ئەبارێتە خوارەوە ڕەحمەت و کەڕەمی تۆ پەروەردگارا دائەبارێ لەگەڵیا پەروەردگارا ئێمەش دوعاکان بەرزەکەینەوە و تێکەڵ بە صەڵەوات لە دیداری پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم دوعاکانمان قبوڵ کە پەروەردگارا بەخوا سپاردە بەس لەلای تۆ زایە نابێ. و ئیمانی خۆمان سپاردەی تۆ کرد یا اکرم الاکرمین. خوایە ئیمانی خۆمان سپاردەی تۆ کرد یا اکرم الاکرمین. ئەخلاق و ڕەوشتی بەرزمان سپاردەی تۆ کرد یا اکرم الاکرمین. سیحەت و لەشساغیمان سپاردەی تۆ کرد یا اکرم الاکرمین. پەروەردگارا ئەزانین ئەو هەموو نیعمەتەی کە پێت داوین داوامان نەکردووە، ئەمما ئەو نیعمەتانەی پێت عەتا کردوون وا هەموویمان سپاردەی دەستی تۆ کردەوە یا اکرم الاکرمین. تو گەورەی خۆت پەنامان بدە لە سەلبی نیعمەتەکان، پەنامان بدە لەو گوناهانەی کە کردەوەکانمان هەڵئەوەشێننەوە. پەروەردگارا داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزە، بە ئیسمی عەزەمت، هەرچی چاکەیە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم داوای لێ کردووی، ئەسحاب داوایان لێ کردووی، تابعین داوایان لێ کردووی، ئەولیای بەرزی ئەم ئوممەتە داوایان لێ کردووی، عولەمای ئەم ئوممەتە داوایان لێ کردووی، خوایە ئێمە زمانمان کولە لە دوعایە، ئێمەش هەموویان لێ داوا ئەکەین و پێمان عەتا کە. هەر خراپەیەک خوایە گیان ئەو خۆشەویستانە پەنایان پێ گرتووی، ئێمەش پەنا بدە لێی یا اکرم الاکرمین. آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین. خوای گەورە لێمان قبوڵ کا و لە گوناهی هەموو لایەکمان ببورێ.